ماوەی ئەم چەند مانە بەراستی بەڕێزان ئێمە تێبینیمان کردووە، ئێمە وەکو شارەوانی سلێمانی کۆمەڵێ زەویمان هەیە، کۆمەڵێ موڵک و ماڵی دەوڵەتمان هەیە، کۆشک هەیە، دوکانی هەیە، خانووی هەیە، مساتەحەمان هەیە، زیادکردن ئەکەین. کۆمەڵێ خەڵک پەیا بوون، بوونەتە مافیا بۆ زەویەکان، بۆ کۆشک، بۆ با بڵێین دوکان، بۆ بڵێین خانووەکانی شارەوانی. ئەو هاوڵاتیە ماوەی چەند ساڵێکە لەو دوکانە کەسابەتی خۆی ئەکات. ئەیبینین بە چاوی خۆمان کە لە دەرەوە کۆمەڵێ خەڵکی زۆری دەموچاو دووبارە کە پارە و سەرانە لە خەڵک وەرەگرن. جا ئەوەی کە تەئسیری کردە سەر ئێمە و کاریگەری هەبوو، کۆمەڵێ لەو خەڵکانە بە ناوی حیزبەوە، بە ناوی مەسئولەوە قسە ئەکەن. بۆیە ئێمە داوای پاڵپشتی و پشتگیریمان کرد بۆ بەدواداچوون و وەرگرتنی ڕێکاری یاسایی، ئەمە وەکو تەنها زیادکردنی ئاشکرا ئەگەر بڵێین، داوای ئەو پاڵپشتی و پشتگیریەمان کرد، پۆلیسی شارەوانی سلێمانی ئەڵێ بە داوای لێبوردنەوە ئێمە ناتوانین ژمارەتان بۆ زیاکەین لەبەرئەوەی ماوەی چەند ساڵێکی زۆرە ئێمە دامەزراندنمان نییە و ژمارەی پێویستمان نییە، مەجبور ئێمە دەسەوسان نابێ بوەستین کە بزانین موڵک و ماڵی دەوڵەت و هاوڵاتی و ڕزقی خەڵک لە تەهدیدایە، بۆیە داوامان زۆر بە سەراحەت و بە ڕوونی داوامان لە ئاسایشی سلێمانی کردووە کە پاڵپشت و پشتگیرمان بێ تەنها و تەنها بۆ پشتگیری و پاڵپشتی هاوڵاتیانی شاری سلێمانی خۆشەویستە تەنها بۆ ئەم مەبەستەیە بەڕێزان و هەر کارێکی نەدزێو یان نامۆ یا هەر کارێک کە بزانین یاساییە و فەرمانبەرێک نایکا یان فەرمانبەرێک داوای خوا نەخواستە شتێکی نایاسایی لە هەر هاوڵاتیە بکا ئێمە بەڕاستی و بە ڕاشکاوی ڕایەگەینین کە ڕێکاری یاسایی بەرامبەر بەو کەسانە ئەگرینە بەر. ئەوەی تێبینیمان کردووە کۆمەڵێ خەڵک بوونەتە لەگەڵ ڕێزما بوونەتە چۆن ئەڵێی وەرەقە فرۆش یان با بڵێین دەڵاڵی زەویەکانی دەوڵەت کە زەوی شارەوانی سلێمانیە بۆیە لێرە و لەوێ ئەبیستین ئەوانێک کە فڵان پڕۆژە بە فڵان پارە فرۆشرا یان چەند جارێک خۆمان بینیومانە و هاتوون وەبەرهێنەری ڕاستەقینە هاتووە وتوێتی فڵان وەبەرهێنەر هاتووە وتوێتی پڕۆژەکەم ئەفرۆشمەوانێ بەوەنە ملیۆن دۆلار. ئێمە زۆر بە ڕاشکاوی پێمان وتوون هیچ پێویست بەوە ناکات کە بچی لە وەبەرهێنەری یا با بڵێین fake کە تۆ هەستیت ئەو پارەیە بەی بەو لێی بکڕیتەوە. ئێمە زەویمان هەیە و زەوی و خاوەندارێکی یەکلا ئەکەینەوانێ زەویەک کە کێشەی تیا نەبێت تەسلیمتان ئەکەین بیکەن بە پڕۆژە بۆ خزمەتی شارە خۆشەویستەکەمان.